پێم خۆشە سلاوی بێگەرخانتان پێ رابگەیەنم وەزیری کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو کە کۆششی زۆری کرد لەو ڕۆژە مێژوویە بۆی بەشداری بکات لەو چاڵاکیە و ئەم سەرکەوتنە پێشکەشی بە جوتیارانی خۆماڵی هەرێمی کوردستان دەکەین. بەڕێزان لەسەر ڕاستوادەی بەڕێز سەرۆک وەزیران لە مەراسیمێکی زۆر مێژوویی لە هەرێمی کوردستان دوای چەندین ساڵ تێکۆشانی جوتیاران و وەبەرهێنەرانی هەرێمی کوردستان دوای چەندین کابینە بۆ هەوڵدانێکی زۆر بۆ دابینکردنی خۆتبژێوی لە بەرهەمی پەتاتە خۆشبەختانە بە بەرهەمێکی زۆر دوابەدوای دابینکردنی ئیکتیفای ناوخۆیی و ئەمڕۆ هەنگاوێکی مێژوویی لەسەر ئاستی هەرێمی کوردستان بە ئاڵای کوردستان بەرەو بازاڕەکانی کەنداوی عەرەبی بە تایبەتی وڵاتی ئیمارات دەڕۆین. ئەمە یەکێکە لە شانازیەکانی هەرێمی کوردستانکەوە دەستمان کردووە بە هەناردەکردنی بەرهەمەکانی هەرێمی کوردستان. ئەمە سەرمایەیەکی گرنگی وەبەرهێنانی کشتوکاڵیە و دەرفەتی کارە و دڵنیاییکردنە لە ئاسایشی خۆراکی هەرێمی کوردستان و ئەم کۆمەڵەی کە ئێمە لێرە دانیشتووینە سەر ئاستی حکوومەت و پاڵپشتی میدیایی ئاماژەیەکەوە جوتیاران دەتوانن دڵنیا بن لەوەیکەوە ئێمە بەرهەمەکانیان بەرەو بازاڕەکانی کەنداوی عەرەبی بەڕێ دەکەین. ڕێوڕەسمێکی زۆر شایستە ئەمڕۆ بەڕێوە دەچی بە ئامادەبوونی نوێنەری وەبەرهێنەرانی بازرگانی ئیماراتی بە تایبەتی کۆمپانیای ئەبو سیدۆ، هەروەها لەگەر دوو کۆمپانیای وەبەرهێنەری ناوخۆیی KH و هەروەها کۆمپانیای ئاورا سوپاسیان دەکەین کە ماوەیەکی زۆرە هەوڵ دەدەن کەوا بەرهەمی پەتاتە بگەین ئەو ئاست و کواڵیتیەکەوە لە بازاڕەکانی دەرەوە شایانی پێشوازی کردن بی. خۆتان ئاگەدارن لە ماوەی ڕابردوو بڕی 300 تەن پەتاتە لە بازاڕەکانی کەنداوی عەرەبی وڵاتی ئیمارات بەسەرکەوتی پێشوازی کرا. ئەمە هاندانێکی زۆر خێرا بووکەوە وەبەرهێنەرانی ناوخۆیی بە پاڵپشتی حکومەتی هەرێمی کوردستان دراسێن بابەتە بکەن. ئەمڕۆ واژۆنامە لەسەر هەناردەکردنی بەرهەمی پەتاتەی خۆماڵی بڕی 5000 تەن دیاری دەکرێت و هەر بۆ هەر هەفتەیەک بڕی 500 تەن دەچێتە بازاڕەکانی دەرەوە و ئەمە جێگەیەکی دڵخۆشکەری هەموو لایەکە و هەقا هەموومان شانازی بۆ بابەتە و بەسەرکەوتنەکەی بۆی کەوا دوای پەتاتە هەناردەکردنی بەرهەمەکانی تریش دەست پێ بکەین و بگەینە ڕۆژێک لە ئیکتیفای ناوخۆیی هەرێمی کوردستان لە هەموو بابەتەکانی کشتوکاڵیدا سەرکەوتوو بین.